خوێندکارانی زانکۆی گەرمیان بە نیگەرانیەوە باس لە کاریگەریەکانی درەنگکردنەوەی دەرگای زانکۆ دەکەن و پێیان وایە دواکەوتنی کردنەوەی زانکۆ زیان بە ئاستی زانستیان دەگەیەنێت. دواکەوتنی خوێندن و نەکردنەوەی دەرگای زانکۆ بەڕی خوێندکارانەوە کارێکی وای کردووە کە خوێندکاران لە خوێندندا ببڕێن یاخود هێمالیکیان پێوە دیار بێ، ئەوش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە زیاتر بابەتەکان نەخوێندریێت. ئەمەش کارێکی کردووەتە سەر ئاستی زانستی لە خوێندکاران لە زانکۆدا. ئەو منهجەی ئەخوێنرێت لە زانکۆیە شتێکی زۆر زۆر تەحدید نییە، وەکو کتێبێک بێت کە لە مەدرسەکان ئەخوێنرێت، بۆیە ئەمەیان کاتی زیاتری ئەوێت، چونکە سەرچاوەی دەرەکیت ئەوێت و خوێندنی ڕێکخراوت نییە لە زانکۆیە. نەک بڵین ڕێکخراو نیە بەواتە ئەوەی منهجێکی دیاریکراو نیە هەیە، بەڵام بەو شێوەی خوێندنگاکان نییە، بۆیە ئەکرێ لێ ئەم دواکەوتنی خوێندن ئەبێتە هۆی ئەوەی کە هەم زانیاری کەمترمان و دەست بکەوێ، ئەمیش کە ئەو زانیاریانیشی دەست ئەکەوێ لە سنوورێکی بەرفراوانە نیەواتە هەروانەیە کە ئەیخوێنین زۆر باسێکی سەرەتایی لەسەر ئەخوێنین ناتوانین چینە قۆڵایی زانستەکەوە. ئەمەش کێشە بۆ ئێمە دروست ئەکا کە خوێندن تەواو ئەکەین مامۆستایەکەم تەنیا شتێکی سەرەتایی لەباری بابەتەکەوە ئەزانم و نەمتوانیوە بچمە قۆڵای بابەتەکەوە. چەندین وانەمان هەبووە لە درێژەی ساڵێکی خوێندنە تەنیا 13 لاپەڕەمان خوێندووە، ئەمەش کێشەیەکی زۆر بۆ ئێمە دروست ئەکات. مامۆستایەکی زانکۆی گەرمیانیش هاوشێوەی خوێندکار باس لە زیانەکانی درەنگکردنەوەی دەرگای زانکۆ دەکات و باس لەوە دەکات خوێندکاران تاقەتی گوێکردنیان نەماوە و ئامادەی یان تێدانیە بۆ فێربوون. چینە هۆڵەکانی خوێندن ئێمە وەکو مامۆسایەک سیرەکی خوێندکارەکان تاقەتی خوێندنیان نییە، یعنی ئامادە نین بۆ ئەوەی دانشن گوێ بگرن، چونکە ماوەیەکی زۆر لە خوێندنەکە دابڕاون و هەروەها دابڕاون لەوەی کە گوێ لە مامۆستا بگرن، ئامادەی ئەوەیان تیا نییە کە گوێت لێ بگرن، چونکە لە ڕاستیە هەم لە منهجەکەش دواکەون. منهجەکەش ینی سیرەکی ئێمە ناتوانین بەم دەسوودەمە ئەوەی کە دامان ناوە بە خوێندکاری بگەێنین بەم دەسوودەمە بیگەێنین. دوای نزیکەی 3 مانگ لە بایکۆتکردن، مامۆسایان دەستیان بەوانەوتنەوە کرد و خوێندکارەکانیش چوونەوە هۆڵەکانی خوێندن، بەڵام ئەوەی جێگای پرسیارە و ماوەتەوە. ئایا مامۆسایان ئەتوانن لەو ماوەی کەماوە ئاستی زانستی خوێندکاران سودمەند بکەن یاوەخۆ بەو شێوازەی ئێستا دەمێنێتەوە؟ نیزام شبیب، کەناڵی ڕێگا، کەلار.